بارزانی و بزووتنەوەی ڕزگاریخوازی کورد. نووسینی مەسعود بارزانی. بەرگی یەکەم، 1931 بۆ 1958. یەکەم ڕاپەڕینی بارزان، 1931 بۆ 1932. کتێبی سێیەم، 1945 بۆ 1958. شۆڕشی بارزان. 1945 بۆ 1958. پێشەکی. لە دوو بەشەکەی پێشتری کتێبی بارزانی و بزووتنەوەی ڕزگاریخوازی کورددا، دەوری بارزانی و بارزانییەکانم لە یەکەم ڕاپەڕینی بارزان 1931 بۆ 1932 دا و لە شۆڕشی بارزان 1943 بۆ 1945 دا ڕوون کردووەتەوە. کە ئەو دەورە پێشڕەوییان ئاسۆیەکی نەتەوایەتیی لێ کرایەوە و بەشێکی زۆر لە ئەفسەران و نیشتیمانپەروەرانی کورد لە ڕۆشنبیران و هۆزەکانیشی تێدا بەشدار بوون. سەرکەوتنی بارزانی لە شەڕەکانی 1943 بە سەر هێزەکانی حکوومەتی عێراقدا کە لەلایەن ئیمپڕیالیزمی ئینگلیزەوە پشتگیری دەکران، بووە هۆی چەسپاندنی پایەی ئەوەی لە هەموو کوردستاندا و لێهاتوویی ئەو وەکوو پێشەوایەکی بلیمەت خستە ڕوو. نەتەوەی کورد هیوای خۆی پێوە گرێدا و ئاسۆیەکی بەرفراوانی لە بەردەمیدا کردەوە بۆ پەیوەندیکردنی لەگەڵ سەرکردەکانی بزووتنەوەی ڕزگاری کورد لە گشت پارچەکانی کوردستاندا، بە تایبەتی لەگەڵ ڕابەرانی بزووتنەوە لە کوردستانی ئێران کە لەو سەردەمەدا بەهۆی دابەزینی سوپای یەکێتی سۆڤیەت و هاوپەیمانەکانی لە ئێران بزووتنەوەکەیان کڵپەی سەندبوو. هەروەها جۆرە هاودەنگیەکی تەواویش هەبوو لە نێوان بارزانی و ئەو لێژنەی ئازادیەی شۆڕشی 1945 ی بەڕێوە دەبرد لە لایەک و کۆمەڵەی ژێکافی کوردستانی ئێران لە لایەکی ترەوە. ئەو نامەیەی کۆمەڵەی ژێکاف، کۆمەڵی ژیانەوەی کورد، بۆ بارزانیان نارد و تێیدا بە زەعیمی ئازادی کوردستانیان ناو هێنا و نۆ بەندی تێدا باس کرابوو لە مەڕ هاوکاری یەکتری و یارمەتیدانی شۆڕش. بە ئاشکرا ئەو هیوا گەورانەی دەردەخست کە بەو سەرکردەیان هەبوو. بارزانی و بارزانییەکانیش کاتێ لە ساڵی 1945 دا هاتنە کوردستانی ئێران، ئەو هیوایان لە بەرد نەدا. بارزانی بوو بە فەرماندەی گشتی هێزەکانی کۆمار و بارزانییەکان بوونە باسکی بەتوانای کۆماری و گەلێک قوربانیان لە پێناویدا دا. جا ئەو دەورەیان سەرنجی نەتەوەیی و دنیای بۆ لای خۆی ڕاکێشا و ئاسۆیەکی فراوانتری بۆ کردەوە. ئەم بەشەی ئەمجارەمان ڕووناکی دەخاتە سەر سەردەمێکی پڕ لە گۆڕانکاری و ڕووداو. ئەو سەردەمەی بارزانی لە کوردستانی ئێراندا بووە و لە چەسپاندنی بناخەکانی کۆماردا 1945 تا 1947 بەشداری کردووە. پاشان پەنای بردووەتە بەر یەکێتی سۆڤیەت و پەیوەندی کردووە بە سەرکردەکانی و ماوەتەوە تا شۆڕشی چواردەی تەمموزی 1958 کە ئاسۆیەکی فراوان بەرەو ڕووی بزووتنەوەی ڕزگاری کورددا کەوتە سەر پشت. مەسعود بارزانی.